قسەکردنە لەسەر ئەزموونی خاتوونێکی شێوەکار کە ئەمڕۆ لەلامان میوانە، بە قەڵەم و بە دەست و پەنجەکانی چەندین وێنە و تابلۆی زۆر جوان دەنەخشێنێت کە لە نێو ستۆدیۆشدا بەشێک لە تابلۆکانی هاتووە کە ئێوەش بتوانن بیبینن کارەکانی و لە نێو ستۆدیۆشدا کارێکی هەیە ئەمڕۆ بۆمان تەواو دەکات. خۆشبەختانە ئەو خاتوونەش خاتوو دڵنیا عومەرە کە بەڕێزیان شێوەکارن لە دەربەنیخانەوە هاتوون. خاتوو دڵنیا زۆر زۆر بەخێر بێی لە دەربەنیخانەوە. تا بەیانیتان باش، سپاس بۆ ئێوەش. بەخێر بێی. ماوەی چەندە کە سەرقاڵی وێنەکێشانیت؟ با لەوەوە دەست پێ بکەین. نزیکی ساڵێکە بێت دەستم بە کاری وێنەکێشان کردووە بەڵێ. یانی ئەمانە بەرهەمی ساڵێکن؟ بەڵێ. باش چۆن لە ماوەی ئەم ساڵەیا ئاوا زۆر بە پڕۆفیشناڵانە زۆر بە باشی ئەم کارەت کردووە؟ پێشتر هیچ ئەزموونێک هیچ کارێکی تایبەتت هەبووە لەسەر ئەم بابەتانە؟ پێشتر هیچ ئیشم نەبوو نزیکی ساڵێکە بێت بەس زۆر بە بەردەوامی وێنەم کێشاوەتەوە یانی زۆر زۆر ئیشم لەسەر کردووە و بۆیە توانیومە بە خێرایی ئاوا بکەم بە ئاستێکی باش. باش چۆن فێر بووی؟ هەر خۆم فێر بووم یانی بە ئەکادیمی بۆم نەخوێندووە و پرسیار و شتیشم لە کەس نەکردووە یانی هەمووی بە هەوڵی خۆم فێر بووم. باشە یانی ڕەنگە زۆرینەمان بۆ نمونە لە تەمەنێکی مناڵیەوە بەهرەیەکمان هەبووبێت بەڵام ئیتر ئەم بەهرەیە دیار نەبووبێ ئیتر کە ئەگەیتە تەمەنێکی گەورەی ئینجا هەستەکەیت کە تۆ بەهرەیەکی شاراوەت هەبووە لە تەمەنێکا گرنگی پێی تۆش هەستەکەی بەو شێوازە بووبێت یە لە مناڵیەوە حەز و خولیات هەبووبێ بۆ وێنەکێشان؟ بەڵێ کە مناڵ بووم حەزم لێ کرد زۆر حەزم لە وێنەکێشان ئەکرد بەڵام هیچ ئیشم ناکرد لەسەری ئەوە لەبەر خوێندن و ئەوانە نەمەتوانی ئیشی لەسەر بکەم و یعنی هەموو کاتێک بۆ وێنەکێشان دابنێم. باشە چۆن بۆ نمونە هەموو شتێک قۆناغی هەیە خۆت ئەڵێی ئەکادیمیاشم نەخوێندووە بەڵام لە خۆم فێر بووم واتە خۆت مامۆستای خۆتی بەڵام سوودت لە ئینتەرنێت و یوتوب و ئەمانە وەرگرتووە بۆ بزانی چۆن sketch ی وێنەیەک دەکەی نایکەی؟ بەڵێ بێگومان سەیری کاری کەسە بیانەکانم کردووە و فێرکاری لە یوتوب و ئەوانە شتەکانم دووبارە کردووەتەوە لە هەر وێنەیەکیش بۆ نمونە کە وێنەیەکی تازە ئەکێشم هەوڵێم تەکنیکێکی تازە فێربم شتێکی تازە تاقیکەمەوە لە وێنەکانا و بەوە توانی بەرەو پێش بچیت. ئێستا تابلۆیەکە لە بەردەستدایە پێم وابێت لە نێو پرۆگرامەکەی دەتەوێت تەواویشی بکەی ئەتوانی لەگەڵیشا قسەش بکەیت و قسەش ئەکەین و لەگەڵیا تۆ دەتوانی سەرقاڵی کارەکانیشت بی. بۆ تابلۆیەک یەکەم شت کە ئەنجامی بەی sketch ەکەیەتی. بەڵێ. باشە وێنەیەکت لە بەردەستدایە لەسەر ئەو وێنەیە تابلۆی بەردەستت دروست بکەیتەوە؟ بەڵێ ئەبێت سەرەتا sketch ەکەی بۆ بکەیت و بە خەیاڵی خۆت ئیش نەکەیت یانی ئەبێت سەرچاوەیەکە هەبێت. باشە هەمیشە سەیری مۆبایلەکەی کاتێ وێنەکان تێنێ یان ئەو کەسانە؟ بەڵێ. زۆر باشە تۆ هەر وێنەی بۆ نمونە ئەتەوێت کەسێک بکێشی یان چ شتێک بۆ نمونە زۆر حەز بەواکی کە تۆ وێنەیەکی بۆ بکێشی لە چ بابەتێکا ئەتەوێت زیاتر کارەکان؟ هەمووی پۆرترێتە یانی نیوەی کەسەکەیە. باشە تا چەند هەوڵی ئەوە یاوە بۆ نمونە لە ناو سروشتا چونکە ڕەنگە زۆر کات وێنە کێشەکان کەسە شێوەکارەکان زۆر حەز بەوە بکەن لە نێو سروشتا ئەو کاری کە هەیانە بتوانن لەویا بۆ نمونە کاری تیا بکەن تۆ گرنگی بەوایی یاخود لە هەر شوێنێکا بێتەوێ کارەکەت بکەی؟ ڕاستی من چونکە ماوەیەکی زۆر نییە ئاوا وێنە کێشم هەر بەعام لە ژوورەکەی خۆم دانیشم وێنەکانە کێشم ناچمە دەرەوە یانی لە سروشتانی. ئەمە یەکەم جارتە ئاوا وێنە بکێشیت و نە پرسیارت لێ بکەن و وەڵامیش بەیتەوە؟ نا دووەم جارە چونکە ڕۆشتم بۆ پرۆگرامێکی تریش. دەست زۆر باشە واتە ئەزموونە هەیە کێشە نییە. بەڵێ. باشە کردووتە بە پیشەی خۆت ئەمە بۆ نموونە کەسانێک ئارەزوویانە ئەم پۆرتریتانە بێگومان هەمووی پۆرتریتی کەسانێکی خۆشەویستن هاتوونەتە لای تۆ ویستویانە وێنەکانیان بۆ پۆرترێت یان بکێشیتەوە. هەر وێنەیەک کاتی چەند پێویستە بۆ منە بۆ ئەم پۆرترێتانە؟ بۆ نمونە ئەوەیان ئەم سوورە ئەو سوورە background ەکەی سوورە بەڵێ بەڵێ ئەوە نزیکی 20 دەقە ئەگەر بەردەوام یانی ئیشی لەسەر بکەی ئەتوانی بە 20 دەقێک تەواوی بکەی بە 20 بەڵێ بەس بەبێ sketch ەکە چونکە sketch ەکە کاتە زیاتر ئەبات ئەمانە بۆ ئەمانە نزیکی دوو ڕۆژم پێ ئەچێت. دوو ڕۆژ. بەڵێ زیاتری پێ. بۆچی جیاوازیان چییە ئەم وێنە سوورەوەی کە background ەکەی سوورە لەگەڵ ئەوی تریانە؟ ئەمە tone tone ی زۆر ئەوێ یانی ئەبێ tone ات لەسەر tone لەسەر tone دایئەنێیت هەتاکۆ ئەگەی بەو tone ەی کە خۆت ئەتەوێت بەڵام ئەوەیان هەر بە magic ئەکرێت ئەتوانی یەکسەر تەواوی بکەیت یانی ئیشەکە. ئەو ئیشەی کە ئەمڕۆ بە نیازی لێرە تەواوی کەی. بەڵێ. بەتەمای چیمان بۆ دروست کەی چی بکەی؟ حەزەکەم لە کۆتاییا بیبینم. پێش بەرنامەکە پێم وتم چیمان بۆ بکێشی وتی حەزەکەم کە تەواوم کرد بیبینم چی ئەکێشی. بزانم ئەیناسنەوە یان. بەخوا من فێڵیشم کرد سەیریشم کرد نەم sketch ەکەی تێنەگەیشتم لێی. بێگومان لە کۆتایە دەرەکەوێ. قەت بووە وێنەی یەکێ بکێشی لە خۆی دەرنەچێ؟ شتی وا بووە یان نابێ شتی وا نییە؟ نا قەت نابێ شتی نەبووە. وا نییە؟ نا قەت نەبووە هەموو کاتێک هەوڵم ماوە. چەند هەستەکەی لە خۆی ئەچێ بۆ ئەم تابلۆیانەی ئیستا هەر یەکە لەمانەی کە کێشاوتن هەستەکەی لە سەیا سە لە خۆی ئەچێت یان ئەبێ شتێک لە خۆی نەچێ؟ زۆر بیروبۆچوون لەسەر ئەم بوارە هەیە، من هەندێک هونەرمەندی قسەم لەگەڵ کردوون دەڵێ ئەگەر پڕاوپڕ وەکو خۆی دەرچی هیچی لە فۆتۆیەک کەمتر نابێت کە توانی بە کامێرەیەک بیگری، تۆ بۆیە کاری شێوەکارییەکەی ئەبێ شتێ لە خۆی نەچێ، تۆش هاوڕای لەگەڵ ئەو قسەیە یان نا؟ بەڵێ وایە، هەنێک کات ئەو tone انە دەرناچێت بۆ نمونە کە خۆتەتەوێت، ئێستا بە ڕای خۆم زۆر هەست ناکەم لە ئەوچە بەس کە کەسێک ئەیبینێتەوە یان خاوەنەکەی ئەیبینێتەوە پێم ئەڵێ ئەڵێ زۆر لە خۆیەچێ یانی ئەڵێ زۆر زۆر لە خۆی وێنەی خۆتت کێشاوە؟ نا کاتم نەبووە بۆ خۆم. باشە لە کاتی وێنە کێشانە بۆ نمونە ئەم وێنە ئەم پۆرترەیتانەی کە تۆ ئەڵێی من زیاتر بۆ نمونە ئەو وێنانە ئەکێشم بەڵێ. چ قۆناغێکی زۆر قورسە بۆ نمونە لای تۆ؟ ئەوەی زۆر قورس بێت دانەکان لەگەڵ چاو چونکە چاو زۆر زۆر کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەو ڕسمە لە ئەو بچێت یان لە ئەو نەچێت لەگەڵ دانیش تۆزێک وردەکاری ئەوێت. باشە هەر ئارەزووت لە ڕەش و سپیە یان ئێستا ئەم وێنەیە لای من background ەکەی سوورە. ئێستا لەبەر ئەم پرۆگرامەی ئێوە ئاوا ڕەنگ گوشتم بەکار هێناوە ئەگینا پێشتر بەکارم نێناوە یانی ئەمە ئەزموونی یەکەم جار ئەزموونی یەکەم جار بەڵێ ئەمە یەکەم جار ماشاءاللە ئەزموونی یەکەم یا هابێ دووەم و سێم و چوارەمەوە بێ هەر باسی دەکەینەوە لە وێنەکێشانا نابێ بترسیت ئەبێت هەموو شتێ تاقی بکەیتەوە. باشە ئارەزووت نەبوو لەوەی بچیتە خۆت خوێندکاری ئێستا؟ خۆم خوێندنم تەواو کردووە بەشی ڕووپێوی بەڵێ. ڕووپێوی تەواو کردووە. باشە بەنیاز نی بۆ نموونە بە شێوازێکی ئەکادیمی بچیتە خولێکەوە بچیتە شوێنێکەوە بۆ ئەوەی کە بە ئەکادیمیش فێری ئەم بە ئەم کارە بی هەرچەنە بەڕاستی کارەکانت زۆر زۆر جوانن زۆر زۆر تایبەتن. سپاست دەکەم وەڵا زۆر حەزەکەم بەڵام چونکە من لە دەربەندی خانم شتێکی وان یانی شوێنێکی وان نیە بڕۆم بۆی بە ئەکادیمی بخوێنم بۆی هەر لەبەر ئەوەی نەڕۆشتم. باشە هاوڵاتیان تا چەند خواستیان لەسەر ئەم وێنە پۆرترەیتانە هەیە؟ لەخوا بەزیابێ زۆر زۆر داواکاری زۆر زۆرە. دڵنیا تۆ ئەمانە چۆن چۆنیە بۆ نمونە لە ڕێ page ی خۆتەوە بڵاویەکەیتەوە یان شوێنێک دوکانێکە؟ بەڵێ من page م هەیە account ی سناپچات و ئینستاگرام لە ئێوە پۆستەکان ئەکەم یانی ئەو ئیشانەی کە تەواوی ئەکەم لەوێوە دایئەنێم ئیتر خەڵکیش ئەیبینێت و حەزی لێکەن و داوایەکەن ئەوانیش. زۆر باشە ناوی چیە page ەکەو؟ ئەوەی ئینستاگرام دڵنیا ئارت ئەوەی سناپچاتیش هەر بە ناوی خۆمەوە دڵنیا. ئەو بۆیە پرسیارێ واکەم بۆیە گەر بینەران لە دەربەنی خان بن یان لە هەر شوێنێکی تر بن بتوانن سوود لە کارەکانی تۆ وەرگرن دەستە خۆش بێ بەنیازی ئەم کارەت گەورەتر کەی فراوانتری بکەی؟ بەڵێ ئەرەوەڵا بەتەمام. ئێ چەنی ماوە کارەکە زۆری ماوە؟ وەڵا جارێ زۆری ماوە جارێ لە سەرەتایە. هیچیش دەرناکەوێ نازانم من جا جار شاشەشمان لا نییە بزانین بەشکم برادەران ئاوا فۆکسێکی هاوڕێیانم شتێک تێگەیشت پێتە سەرقاڵی چی دروستکردنی بەس لێک شت زۆر گرنگە بۆ من کە حەزم کرد پرسیاری لەسەر کەم. بەڵێ. شێوەکاری ترم بینیوە بە قەڵەم ڕەساس کارەکە یانی گەر شتێک هەڵەیە بکا سڕینەوەیەکی تێکەوێ ئەم magic ە magic ئەبینم بەدەستەوە وایە؟ بەڵێ. ئەم ئەم ئەوە بڕوا بەخۆبوونێکی زۆر زۆر تەواوە بەڵێ ئەکید وایە وەکو وتم نابێت لێی بترسیت. ئێستا گەر هەڵەیە بکەی تەواو تابلۆی تێکەچێ وایە؟ ئەرێ وەڵا تێکەچێ. تۆزە سەختە. ئاخ یانی لەر هەموویان هەر magic بەکارێن یان ئەم ڕەش و سپیانەی تر هەر نا نا ئەوانە ئەوانە قەڵەم ڕەساسن. باشە کارکردن لەسەر لە کامیانە بۆ نمونە خۆشترە قەڵەم ڕەساس بەکاربێنی یان ئەو magic انە بۆ تۆ ئاسانترە؟ وەڵا magic ەکە زۆر ئاسانە. ئاسانترە؟ زۆر زۆر ئاسانترە magic ەکە. قەڵەم ڕەساسەکە کاتی زۆرە بە زۆر زۆر زیاتر هیلاکە ئەکا. ئینجا ئەم قەبارانە ئەمە نیو sheet یان پێڵەن؟ بەڵێ. ئەمانە نیو sheet یان پێڵەن قەبارەی وێنەکە؟ قیاسی A3. A3 یەکە. ئێ ئەم وێنەیەکی ئاوها بۆ بە قەڵەم نرخەکەی ئاساییە باسی بکەین چەندی تێچێ بۆ ئەگەر کەسێک ئێمە باسی page ەکەمان کرد. بەڵێ. کەسێک ئارەزوو بکات وێنەیەکی خۆی تابلۆیەکی خۆی لای تۆ بکێشێتەوە بۆی نرخەکەش بزانێ. خۆزانم خۆی لە page ەکەیا بەردەوام پرسیارە لێکەن چەنی تێچێ و بە چەنە و چۆنە و کات چەنی تێچێ یەک وێنە. بۆ نمونە وێنەیەکی ئاوا بۆ قیاسە ئەگەر یەک کەسی تیابێ وێنەکە. 30,000 ئاوا. ئەگەر یەک کەس. بەڵێ ئەگەر یەک کەس بێت، ئەگەر دوو کەس بێت نرخەکە دوو ئەبێتە دوو هێندە یانی. دوو هێندە. بەڵێ. چونکە کارەکە قورسترە. بەڵێ. detail ی زیاترە بێ زانیاری زیاترە. زۆر باش. وا باشترە بۆ نموونە لەسەر ئەم قەبارانە بەڕای تۆ وەکو وێنەکێشێک کە کارەکە ئەنجامەی یەک کەس بێت جوانتر دەرەکەوێ یاخود ئەگەر بۆ نمونە خێزانێکیش بێت بیانەوێ وێنەی خێزانەکە بکێشی لێ کام بۆ قەبارەی جوان دەرەچێ؟ ئەگەر بۆ نمونە دوو کەس بێت وەکو ئەویان دەرەچێت ئەگەر لە دوو کەس زیاتر بێت ناتوانم لەسەر ئەوەنە ئیش بکەم هەبێ قیاسی وەرەقەکە گەورەتر بکەیت. باش باشە ئەگەر کەسەکە خۆی لە بەرامبەر دابنیشە وەکو ئێمە لەگەڵ ئەوەی کە وێنەکەی لە نێو مۆبایلەکەتدایە کامیان باشترە بۆ تۆ سوودی زیاترە؟ ڕاستی من ناتوانم یانی ئاوا ئەگەر بە still life یانی ئاوا کەسەکە دابنیشێت ئەوە پێی ئەوترێت still life وێنەی لەسەر بکێشم بەس ئەگەر لە مۆبایلەکە بێت باشترە باشترە بۆ لەبەرەی zoom یەکەیت و گەورەیەکەیت لە برۆی من یانی سەرەتای ئەوەنە نابێ دەستم پێ کردووە کەسێ بڵێ خاڵێکم بۆ لابە. ئەرێ وەڵا زۆر پێم ئەڵێ هەیە ئەڵێ چاوم گەش بکە و هەیە ئەڵێ شوێنێکم وا لێ بکە و ئیتر شت زۆر ئەڵێن. باشە. بەس عەفو ئەگەر هەبێت یەک ماجیکی ڕەشم ئەوێت. ماجیک پێ هێناوتە خۆ؟ وەڵا هێنامە بەس نازانم هەستەکەم تێک چووە. زۆر باش. ئەرێ وەڵا. ئەگەر هێناوتە ئیستا بە هاوکارانمان ئەڵێن لە ئەگەر بتوانن ماجیکێکی ڕەشمان بۆ بێنن. من زۆر لە ئێستەوە تامەزرۆم بزانم ئەو وێنەیە چییە دروستێکا، بەڵام با بگەینە قۆناغی کۆتایی لە کۆتاییا ڕەنگە بینەرانیشمان لە ڕێگەی هاوکارانمانەوە کە وێنەکان ئەگوازنەوە هەندێک ڕوونکردنەوەیان هەبێ یانی ڕوون بووبێتەوە لایان. جگە لەو کەسانەی کە پۆرترەیتیان ئەکێشی خاتوو دڵنیا. بەڵێ. بە پۆرترەیتی ئەو کەسانەی کە کەسایەتین و ئەوانەش لای خەڵک خۆشەویستن بەردەوام ئارەزوویانە هەندێک لەو وێنە و تابلۆ و بابەتانەیان هەبێ ئەوانەت هەیە بۆ خۆت؟ بۆ خۆم هیچ ئیشێکم نییە هەمووی ئەوانەی کە ئیشم بۆ کردوون لەسەر داواکاری خۆیان لەسەر داواکاری خۆیانە کە تەواو بێت یەکسەر بۆیان ئەنێرم. باشە. زۆر باشە تەواوی ئەو کەرەستانەی کە تۆ پێویستت پێی بێ خاتوو دڵنیا بۆی کە کارەکانتی پێ کەی سەرجەمیان quality باشیان هەیە بۆ quality ە باشە لێرە بەردەستە؟ ڕاستی لێرە دەست خۆش دەست سپاس لێرە شتێکی وا زۆر زۆر باش نییە ئەبێت ئەو ئەو شتانی کە بەکارێنێ بێت لە دەرەوە بۆ یەک کەسێکە بێ بۆ بنێرێت ئەگەر بتەوێ ئیشێکی زۆر زۆر باش بکەیت. باشە تۆ هەر ئارەزووتە لەسەر کاغەز ئەم وێنانە بکێشی یان پەڕەی تر و بابەتی تریش ئەتوانی؟ لەسەر کانڤاسیش کانڤاس و ئانەش ئەتوانی؟ ئەگەر بەڵێ ئەتوانم. ئەتوانی کار بە کارێکم هەیە بەس یانی زۆر زۆر بە دڵم نییە خۆم. باشە بەشداری تۆ باست لەوە کردت ماوەی نزیکەی ساڵێکە ئەم کارەت کردووە بەشداری هیچ پێشەنگایەکت کردووە یاخود هیچ پێشەنگایەکی تایبەتی خۆتت کردووەتەوە؟ نا بەشداری هیچ شتێکم نەکردووە. وەڵا بەنیازم ئینشاڵڵا لە مانگی داهاتوو دەست بە ئیش بکەم بۆ پێشانگا. زۆر باش ئینشاڵڵا. زۆری ماوە کارەکە و؟ وەڵا ماویەتی. چەند دەقەت ماوە؟ دە دەقەیەکی تر تەواو. دە دەقە؟ بەڵێ. باشە جا بۆ ئێمە نەچینە لای بابەتێک. زۆر باش. هەتا وێنەکەشی تەواوە کە من پێمان خۆشە دوا قۆناغیش ببینین وا نییە؟ ڕاستە. لەگەڵتان بەردەوامین بۆ قسەکردن لەسەر ئەزموونی شێوەکاری خاتوو دڵنیا عومەر کە لە وەکو خاتوونێک ئەمڕۆ لە دەربەنیخانەوە بێگومان تەشریفی هێناوەتە ستۆدیۆی ڕۆژێکی نوێ و قسە و باسمان کرد لەسەر کۆمەڵێک بابەت و پرسیار و ئەم خاتوونە لە شاری دەربەندیخان ئەو کەسانی کە دەیانەوێت پۆرترەیتەکانیان بکێشنەوە دەتوانن سوود لە ئەزموونی ئەم خاتوونە وەربگرن و زۆر گرنگە لانە قەدر قەدری شتی خۆمان بزانین. زۆر ڕاستە. قەدری شتی خۆمان ئەوەیە کە تۆ ئەم کارە دەستیانە دەمێننەوە دەتوانی هەڵیان بگری لە چوارچێوەیان بکەی وەکو چۆن ئێستا وێنەکان لە چوارچێوە کراون. لە دنیادا ئەو کارانەی کە کاری شێوەکارین، کاری دەستین، گرنگی و ڕەواجی خۆیان هەیە، کەسانێک زۆر ئارەزوویانە کۆی بکەنەوە و هەڵی بگرن. ئومێد دەکەین لە لای خۆشمان بەو شێوازە بێ، ڕەنگە ئاری لە کاتێکا هەر یەک لە ئێمە بمانەوێ تابلۆیەک لە نێو ماڵەکانی خۆمانا دابنێین، زۆر ئاسایی بێ بەلامانەوە بچین لە نێو بازاڕەکانا تابلۆیەک بە نرخێکی ڕەنگە گونجاو بکڕین، بەڵام ئەگەر بێت و شێوەکارێک کە ڕەنجی ماندووبوونی خۆی بە چەندین کاتژمێر و ڕۆژ ڕەنگە لەسەر ئەو تابلۆیە بەسەر بردبێ، پێمان باش نەبێ کە ئەگەرچی. بڕە پارەیەکی تۆزێک زیاتری پێ بین کە ئەمە شتێکە کە ڕەنگە بەس بە تەنها تۆ خۆت خاوەنی بیت بەڵام ئەمە جیاوازترە لە چاو ئەو وێنانەی کە تۆ لە نێو بازاڕەکانا بەردەستی ئەخەیت و ئەیکڕیت. ئینجا ڕەنگە پێم خۆشە دواترش خاتوو دلنا وەڵامی ئەم پرسیارەشم باتەوە یانی ئەم پێشنیارێکە یانی ئەم ڕوونکردنەوەیەکە ڕەنگە تەنها لەنێو فیلمەکاندا بینیبێتمان کە کەسێک کاتێک سەرمایەدارێکە وێنەکێشێک دەهێنێتە ماڵەکەی خۆی و ئەڵێ ئەم لادیوارەم بۆ بکە بە فڵانە تابلۆ یان بابەتێکی بۆ دەهێنێ ئەڵێ با تابلۆیەکم بۆ دروست کەی بەس تەنها خاوەندارێتێکی بۆ خۆم بگەڕێتەوە. ئەوان بیر لە زۆر شت دەکەنەوە. بیر لەوە ئەکەنەوە بۆ ئایندەی ڕۆڵەکانیان ئەم تابلۆیە بەجێ ئەهێڵن، چونکە دوای 200 ساڵ ئەو تابلۆیە ئەبێتە تابلۆیەکی مێژوویی ڕەنگە بڕە پاڕەیەکی زۆر زۆر خەیاڵیش بکات. خاتوو دڵنیا کەس بووە بۆ نمونە پێی خۆش بێت تۆ بچیت لە ماڵەوە تە پۆرترەیتی بکەی هەرچەندە پێشتریش باست کرد وتت من حەزم لێ نیە حەزەکەم ستیل بێت و زیاتر وێنەکەم لابێت بەڵام ئەم پێشنیارەت بە چەند بە گرینگە دەزانی بۆ نمونە کەسێک پێی خۆش بێت بچی لە ماڵەوە وێنەی مناڵەکەی بکێشی منداڵێکی کۆرپەیە پۆرترەیتی بکێشیتەوە. یانی بۆ نمونە هەر وەکو ئەمانە یان لەسەر وەکو دیوار ئەمانە بێ لەسەر دیوار بێ لە هەر شتێک بێت کێشەت هەیە لەسەر دیواریش بێت؟ نا کێشەم نیە بۆ من ئاسایە یانی بەڵام تاکو ئێستا شتی وا نەبووە کەس پێی نەوتوم نا. باشە چەنی ماوە تابلۆکە؟ تۆزێکی بەرەو کۆتایەکەی بەرەو کۆتایە. زۆر باشە. زۆر باشە دەستەکانت خۆش بێ. زۆر سوپاس. بۆ نمونە تا چەند ئەگەر بۆ نمونە لە ڕۆژێکا چەند کەس بۆ نمونە پێو بڵێ بڵێ ئەمێ ئەم وێنەیەم بۆ تەواوکەی توانی لەو ڕۆژەیە تاویکەی تا چەند وێنە توانی لە ڕۆژێکا تەواوکەی تۆ؟ بۆ نمونە یانی لە ڕۆژێکا چەند وێنەم پێ ئەکرێت ناتوانم لە ڕۆژێکا وێنەیەک بکێشم ئەگەر بە ڕۆژێک وێنەکە بکێشم پەلە پەلی تیاکەم و ئیشەکەم بەدڵ نابێت خۆم ئەبێ دوو ڕۆژم پێ بچێت. باشە تۆ ئیمزای خۆتە کەی لەسەری یان ناوی خۆتە نوسی لەسەری؟ ناوی خۆمە بەس ناوی خۆتە نوسی فەرقی نیە لەگەڵ ئیمزا یان ناوی page ەکە نوسی لەسەری هەر ناوی خۆمی لەسەر نوسم ناوی page ەکەش هەر بە ئەوەیە. باشە قژلول و قژخاو کامیان باشترە بۆ کێشانەوەی تابلۆکە؟ وەڵا قژی خاو بێ باشترە ئاسانترە بۆ من. ئاسانترە ئاسانتر مجد پاک. وێنەیەکیشی لەبەر دەستا بێ باشترە کە پێ نەکەنی بێوە نیە خاتوو دڵنیا بۆی دانی دەرنەکەوتبێ چونکە وتت دان تۆزێ کاری زۆرتری ئەوێ. دان و چاو. دان و چاو. دان و چاو زۆر قورسە وایە ڕاستە. خاتوو دڵنیا ئەوەی کە ئێستە هەیە لە دەربەنیخاندا چەند کەس هەیە وەکو تۆ ئەم جۆرە کارانە ئەکا ئەم جۆرە کە کردویەتی بە پیشەش لەگەڵ خۆیا؟ ئەوەنەی من ئاگادار بم پێشم ئەڵێنەوە لە دەربەندیخان پێم وابێت بەس من نازانم کەسی تر هەبێت بەس ئەونی من ئاگادار بم بەس من ئەم ئیشە ئەکەم. ئاگادار نەبی بەڵێ بەڵێ. چونکە یانی کەسم نەبینیەوە تاکو ئێستا بڵێن وەکو پیشە ئەو کارە ئەکات بەڵام کەسی تیایە زۆر زۆر باشە زۆر زیرەکە بەڵام نەیان کردووە بە پیشە یانی دەرنەکەوتوون. باش. ئەرێ. ئێستا بۆ ئەم کارەت چەندی ترت ماوە چەندی تر کاتت ماوە؟ چونکە تامەزرۆین بیبینین. منە لێرە هیچی نابینین تەنها من هیچ نابینم. لەلا بینیمانە ئەزانین کە وێنەکەی بەس دوو سێ دەقەیەکی تر پێنج دەقە ئاوا. لە قۆناغی چیدا توانی باسێکی بکەی خاتوو دڵنیا لەگەڵ قسەکانتا باسی بکەی؟ بەڵێ لە کۆتایەکەیان ئەم ڕەنگانەی لەسەر دانێم و تەواو. باشە مەرجە کە تۆ ماجیکت بەکارهێنا ڕەنگێکی کەش بەکاربێنی لەگەڵیا؟ چۆن؟ مەرجە کە تۆ بە magic کارە کرد background ەکەی ڕەنگێکی تر بێ؟ بەپێی خواستی خۆتە چۆن حەزت لێ بێ ئەتوانی ڕەنگەکان بەکار بێنی background ی بۆ بکەی. باشە باسی شتێکی تریش بکەین بۆ نمونە دەکرێت وێنەی کارتۆن و ئەوانەش بکێشی مەسەلەن منداڵیش خۆ ڕەنگە ئارەزووی هەندێک شت بکەن یان بابەتی فێرکاری بێ لەبەرچاوی ئەوان شتە بیرت لە شتێکی وا نەکردۆتەوە؟ خۆم لە account ی خۆم لە page ەکان فێرکاری شت دانێم زۆربەی کاتەکان و ئەو کەسانەشی کە ئەیانەوێت فێری وێنەکێشان بن پرسیارم لێکەن ئیتر ئەوەی منیش پێم بکرێت بەپێی توانای خۆم یارمەتیانێم. باش. زۆر باشە بەنیازی بۆ نمونە هەر لەم ستایلەیا کارەکەت فراوان بکەیت و گەورەی کەی یانی هەر وێنەی پۆرترەیت بکێشی یاخود تر بەرە بەرە هەنگاوەنەی بۆ وێنەکانی تریش کە تۆ بتوانیت بە شێوازێکی ئاوا جوان بیان کێشیت. وێنەکێشان سنووری نییە یانی هەتاکو زیاتر ئیش بکەی تەکنیکی زیاتر فێرەبیت. ڕاستە. منیش حەزەکەم جارێ بەس وردە وردە یانی ئەمانە تۆزێک باش بم تیایا یانی تر کێشەم تیای نەمێنێ ئینجا بڕۆمە سەر بەشێکی تری وێنەکێشان. دەستت خۆش بێ ئێمە بەرەو کۆتایی پرۆگرامەکە ئەڕۆین زۆر جاریش ئەو شێوەکارانەی کە هێنامانەتە ستۆدیۆ ئەزانین کە. وێنەکێشان کاتی دەوێت و وردی دەوێت، دەزانین وردەکاری زۆر زۆری ئەوێت. جا سەرقاڵی کارەکەیان بن و وەڵامی ئێمەش بەنەوە ئەوە هەر زۆر قورسترە بێ لایان. دەستتان خۆش بێ. بەڵام پێمان خۆشە ئێستە گەیشتی بە کوێ با هەر بیبینین بە کامل. ئێستا تەواو یەکەم یەک دەق. باشە بێگومان بە سوپاسەوە خاتوو دڵنیا ئەمڕۆ لە دەربەندیخانەوە هاتووە. وەکو خۆی وتی ئەکادیمیای خوێندنێکی تری تەواو کردووە، بەڵام لە ڕووی ئەکادیمییەوە بۆ شێوەکاری نەیخوێندووە، بە ئارەزووی خۆی فێری ئەم بوارە بووە، توانیویەتی دەست و پەنجەی خۆی بنوێنێت و کەسانێکی زۆریش پەیوەندییان پێوە کردووە و تابلۆکانی خۆیان و تابلۆ پۆرترەیتەکانی خۆیانیان لا کێشاوەتەوە بۆ ئەوەی بتوانن وەکو یادگاری لە ماڵەکانی خۆیاندا هەڵیبگرن. ئومێد دەکەین وەکو خۆی باسی لێوە کرد بە نیازی ئەوەیە کە ئیتر بەرە بەرە کار بۆ ئەوە بکات کە پێشەنگا بکاتەوە بەشداری ئەو پێشانگایانە بکەیت چونکە دڵنیابە کە ڕەنگە سوودی زۆر باشی هەبێت هەمیشە بە بەردەوام ئەو کەسانی کە ئاری بیانەوێت کارەکانیان لە ڕێگای زۆرترین خەڵکەوە ببینن یاخود کارەکانیان بفرۆشێت لە ڕێگای ئەو پێشەنگایانەوە سوودێکی زۆر باش وەرەگرن لەو کارانە. بەشداری پیشانگاشی نەکردووە کردوتە؟ نا بەشداری پێشانگام نەکردووە هیچ. ئەمە ئەمە بوو بە پێشانگایە بۆت لەوەی کە لە پێشانگای ڕۆژێکی نوێیە ئەمڕۆ تابلۆکانی بەشێک لە تابلۆکانی بێگومان تابلۆی زۆر زۆرە. ئینجا با بیبینین خاتوو دڵنیا چونکە کاتمان نەما تەوەری تریشمان هەیە. من حەزەکەم هەر ئیشی لەسەر بکەم. بەردەوام دەستت خۆش بێت تۆ دەتوانی دواتر بە تەواوەتی تەواوی کەی بەڵام بە هەر بۆ ئەو کامێرەی لای خۆتەوە با وێنەکە بە شێوازی دەستە خۆش بێت. دەستە خۆش بێت زۆر زۆر سوپاس. وێنەی هەڤاڵ مام جەلال دەستە خۆش بێ. بێگومان زۆر زۆر جوان. زۆر زۆر جوان. تابلۆیەکی ناوازە. بەم کاتە کەمە زۆر زۆر بە جوانی وێنەکەت کێشا. ئەگەر کاتی زیاتر هەبوایە. کات دەینێ تەواویکی لە کۆتایی پرۆگرامەکە ئێمە هەر پیشانی ئەیەین وێنەکە باشە بە تەواوەتی باشە دەستە خۆش بێت دووبارە. دەستەکانت خۆش بێت دووبارە سوپاس بۆ تۆ ماندوو نەبی. بەڵێ بەڕێزانەوەی کە دەیبینن دوایین قۆناغی تابلۆی سەرۆک مام جەلال بوو کە خاتوو دڵنیا عومەری وێنەکێش ئەمڕۆ لە دەربەنیخانەوە پێی خۆش بوو وێنەکە تا دوا ساتی تەواو بکات ئینجا لە ستۆدیۆ بڕوات بە سوپاسەوە ئێمەش کاتمان بۆ ڕەخسان و وێنەکەی بە شێوازێکی زۆر جوان تەواو کردووە. دەستت خۆش بێ دەستەکانت خۆش بێت خاتوو سوپاس بۆ دڵنیا. تۆ بە زۆر هیوای. زۆر تایبەتە وێنەکە زۆر بە جوانی نەخشانوتە دەستە خۆش بێ بە هیوای بەردەوامی بۆ تۆ.